ساتێکی خۆش و بەچێش لە حسووری ڕێزلێنان لە تەوارێکی بەرزەفڕی شانۆ بەسەر بەری ئێوارەی سی نیسان شەشەمین خولی خەڵاتی کارۆ بۆ ساڵی 2024 بە ئامادەبوونی بەشێک لە هونەرمەندان ڕووناکبیران و نووسەران بەخشرایە هونەرمەند گەزیزە عومەر هەر لە مەراسیمەکەدا کتێبی کلوە بەفرەکان پەنجەکانم ناتەزێنن بەشی یەکەمی بیرەوەریەکانی گەزیزە بڵاوکرایەوە گەزیزە عومەر هونەرمەند سەبارەت بە خەڵاتەکە ڕایگەیاند سپاسی ناوەند و چاپەمەنی کارۆ ئەکەم کە شەشەمین خەڵاتی کارۆیان بەخشی بە من و ئەم خەڵاتە بۆ من بەڕاستی بایەخێکی گرنگی هەیە گرنگێکی خۆی هەیە چونکە یەکەم جارە خەڵاتێک ئەبەخشرێ بۆ من خەڵاتی وشەیە یاخود خەڵاتی قەڵەمە بۆ پێش من چەنەها کەسی تری بە ئەزموونی ناوداری ئەدەبی کوردی لە کوردستان ئەم خەڵاتەیان پێبەخشرا وەکو نووسەر و وەکو شاعیر و ئەو کەسانەی کە دیارن کاتێک کە من لێرە ئەم خەڵاتەم پێبەخشرێ بەڕاستی ئەکەومە بەردەمبەر پرسیارەتێکی تری گەورە وە لە هەر ئەم ڕۆژ من بە بۆنەی ئەم بەخشینی ئەم خەڵاتەوە کتێبێکم بڵاوەکرێتەوە بە ناوی کلۆ بەفرەکان پەنجەکانم ناتەزێنن باز لە ئەزموونی کارکردنی ژیانی خۆمەکە لە بواری هونەری شانۆیە و هەتا ئێستا ئەمە بەرگی یەکەمێتی بە هیوا بتوانم بەرگی دووەمیشی چاپ بکەم دایکی ئاریان هونەرمەند باسی لە ڕۆڵەکانی خۆی کرد لەگەڵ گەزیزە عومەر کە لە مناڵیەوانێ منال بۆ عمری 8 ساڵ بە کە لەگەڵ منا دەوری بینێ لە گەزێکی و جاویی خوا لە سوڵتان مەحموو گرۆترە ئەو سام حەتای کەرکووک نەبوو لە بەغا تەسویرمان کردەوە ئەمری ڕەنگە 6-7 ساڵ بوو بێ يعني هيك هيك هوك كتشاك يعني امرو كتشاك اي خوشم تكريم كرا او ام بي خوش ابو كم خوش انك هر قزيزة همو هنا رمان دكا ريز يعني ليب جيري بس شانو كارو بمسرحية وبتأهبا همو يوا همو هنا رمان دكا حتى نوسارا كان امرو كوكو نوسارك ونرمان دي ريز يعني لقزينا وكأنما لم ينناوا كم خوش ابو همو كسي سواسي همو بينارا كان يجا كم او بينارانا يما يعني اشتوتو براسي او خوش ويسي او جماهيرة بمليون هانا كرية گوڵاڵەی مامە ئەزا وەک بەشداربوویەک بە گرنگەوە باسی لە بەخشینی ئەم خەڵاتە کرد و گوتی بۆ ڕێزلێنان لە خاتو گەزیزە بەڕاستی خاتو گەزیزە ئەوە ئەهێنێ تەرچی شتێکی بۆ بکەین ئەبوایە ئێمە هەموومان گوڵبارانمان کردایە لە تەمەنی 8 ساڵیەوە ئەو نواندن ئەکات ئەو هەوڵەدات ئەو کۆشەکە لە بنەماڵەیەکی تێکۆشەریشە خاوەنی برای شەهید و بنەماڵەیەکی زیندانی و لەسەر ئەو هەموو نەهامەتێەوە بەڵام ئەو لەسەر قاچی خۆی وەستا و توانی هەتا ئەمڕۆ بەردەوام بێت کارە جوانەکانی بکە نواندن بکات کاری ئەکتەری بکە ئەو شتانی کە کردوێتی و بە شانازیەوە ئەبێ ئێمە باسی بکەین وە توانیوێتی خۆناغەکانی خوێندنیش تەواو بکە و ببێتە مامۆستایەکی ئازیز و پەروەردەی ڕۆڵەکانمان بکات بۆیە لێرە وەڵێم پیرۆزت بێ خاتوو گەزیزە جوانترین خەڵات و جوانترین گوڵباران کرای هەستەکەم ئەو خەڵقانە بە سۆز و بە خۆشەویستی و بە باوەش و بە کۆمەڵێ گوڵ و قسەی خۆشەوە باوەشی پیاکەن و پیرۆزبایی لێکەن منیش ئەڵێم هیوادارم ئەم خەڵاتانە بۆ هەموو ئەو کەسانە ببێت کە شایستەن ئەوەن کە هەوڵیان داوە کە نووسەرن کە ژنی تێکۆشەرن کە نواندنیانەیە کە مامۆستای بە ئەزموونن وە پیا و ژن فەرق نەکرێ یعنی لەوانەی کە کارەکەن بۆ پێشکەوتنی وڵاتەکەمان خەڵاتی ناوەندی کارۆ لەلایەن ناوەندی چاپەمەنی و ڕۆشنبیری کارۆوە دەبەخشرێت بە کەسایەتیەک بە مەبەستی بەسەرکردنەوەی نووسەران لە بوارە جیاوازەکاندا